نەخشەرەگایەکی گرینگە بۆ چارەسەرکردنی کێشە و قەیرانەکانی ناوخۆی هەرێمی کوردستان. ئەمە دیدی یەکێتیە بۆ چارەسەرکردنی سەرجەم کێشەکان لە قۆناغی ئێستادا. دەمێنێتەوە یەکێتی دوای ئەمە دەست دەکات بە پەیوەندی بەلایەنەکانی تر کۆبوونەوەکان بۆی دەست پێ بکاتەوە. ومێت دەکەین ئەم هەوڵەی ئێستا ئەم کۆبوونەوانە ئەنجامێکی لێ دەربچی، چونکە بەڕاستی دۆخەکە زۆر ئالۆزە. نەخشە ڕێگاکە هەموو هەنگاوەکانی لەخۆ گرتووە. چارەسەرکردنی سێ سەرۆکایەتیەکە، ئەویش بە لە بەرچاوگرتنی بەڕاستی ئیستحقاقی ئینتیخابی و ینی سەنگی هێزی سێلایەنەکە و لایەنەکانی تری کوردستان، و دا بەشکردنی سێ پۆستی سەرۆکایەتیەکە لە هەرێمی کوردستان، و هەروە مەسەلەی قەیرانەکانی دارایی، قەیرانەکانی بودجە، قەیرانی موچە، پەیوەندیەکانی دەرەوە، پەیوەندی نێوخۆ، پەیوەندی لەگە بەغدا، پەیوەندی لەگە پارچەکانی تری کوردستان، کە یەکێتی زۆر سوورە لەوەی کە دەبێ چارەسەرێکی ئاشتی و دیموکراسی لە بۆگەلی ئێمە هەبی لە پارچەکانی کوردستان. و بەڕاستی دەبێ تایبەتمەندی هەر پارچەیەک هەموو لایەک لەبەرچاوی بگرن، و نابێ پەیوەندی هیچ لایەنێکی سیاسی لەگە دەوڵەتانی ناوچەکە کە چەند گرینگە لە ساوی پارچەکانی تری کوردستان بی.